چۆسورانە لە قەزای پشتر. دانیشتوان و هاوڵاتیانی ئەم گوندە گرنگیەکی تایبەت دەدەن بە جەژنی قوربانی و قوربانی کردنی بە کۆمەڵ. ئێمەش دەمانەوێت بزانین قوربانی کردن لەم گوندە چۆنە و چۆن بەڕێوە دەچێت. بە بۆنی هاتنی جژنی قوربانی پیرۆز پیرۆزبای لە سەرجەم موسڵمانانی جیهانەکەم بە تایبەتی موسڵمانانی کوردستان و بە تایبەتیش سنوورەکەمان داواکارم لە خوای گەورە ئەو جێژنە بێتە هۆکاریەوەی نەمانی ئەم نەخۆشیە بەلای ڤایرۆسی کۆرۆنا و لەسەر ئەم میلەت و کۆمەڵگای مرۆڤایەتی لابچێت. هەڵبەتە تۆسورانی زیکەی زیاتر لە 400 ماڵە هەموو ساڵەیەک بە شێوەیەکی گشتی بەیەکەوە هەفتەیەک بەر لە هاتنی جێژن ئێمە لە ڕێی لیژنەیەکەوە هەڵدەستین بە قایمە کردنی گوندەکە چەند کەس قێر دەکات چەند کەس زیادی کردووە چەند کەس کەمی کردووە لەڕێی ئەو ڕژنەوە دیراسەیەکەین کە چەند قوربانی دەکرێت و نەفوسەکانی چەندن هەموو ساڵێک لەڕێی لیژنەوە ئەوە مەڕێخستووە بەو پێی ئێمە هەموو ساڵێک بەیەک شێوازێکین بە شێوازی کۆمەڵ بۆ ئەوەی لەم گوندە کەس نامارووم نەکرێت هەموو کەس وەک یەک بە یەکسان گۆشتی بەرکێ بە نمونە ئەو ساڵ نزیکەی 221 قوربانیمانەیە کە لەو 221 نزیکەی دە ئاژەڵی گەورەی تێدا کە مانگای پیاڵن مانگا و جوانەکەوان ئەوانیکە ئاژەڵی بچووکن مەڕوو بزنە و دابش دەکرێت بەسەر نزیکەی 2000 نەفوس و بەو شێوەیە مەسەلەن بە شێوەی چیلۆیە تەقریبی هەر نەفوسێک 1500 گرامی بەرەکەوێ 1400 تا 500 گرامی بەردەکەوێ نزیکەی نەفەری چیلۆ نوێکی بەردەکەوێ بگرێکە ماڵێک دە نەفوس بێ زیاتر لە 14 چیلۆی بەردەکەوێ قوربانی هەر لە باو باپیرانەوە ئەوە دەستوورەکەمانە و بە گوێرە یانی سلام ئەمە والله الحمد لله زور باشا او جيجنا قربانيه ما هم صالي او بلا او صال لخواي بزياد بي باشتريج بولا صا كمينه كردوا ام قربانيه زيادتي كردوا نفوسه كما زيادي كردوا رجي قربانيه كا رجي قربانيه كا زيادي كردوا تاو تنجي بوتن مالا ايوا تقريبا 480 يا بو نو نفوسه كي ونيا 80 خزانه کاش کز به چند کیلو بردکه والا ئەو 8 کیلو تقریبا ئەو 5 کیلو ئێسکەتی خێزانێک ئەگەر 5 کەس بن 5 کیلو گۆشت دەباتەوە نا ئەوە پێی دەڵێن ئێسک نەرم 8 کیلو دەباتەوە 8 کیلو دەباتەوە هەر خێزانێک کە 8 کەس بن زیاتر 8 کیلو زیاتر 8 کیلو ونیا هەموو ساڵێ ئەوە قوربانی بە کۆمەڵ دەکەن هەموو ساڵێ ئەمە هەر ئەوامان کرد بە قوربانیمان بە کۆمەڵ کردووە بە کیلۆ و بە گرامیش بۆ ئەوەی نەفوس مەقدور نەبێ سەردەمی خۆی خەڵک ئەو خوێندەواری بڵێم ئەو کیلۆ تەرازیشتە نەبوو وەکو پێویست بەبەش بوو جا هێندێک ماڵ زۆر بوو مەقدور دەبوو هێندە کەم بوون زیاد دەبوو بەڵێ بەڵێ ئێستا ئەوە هەمووی لە قایمەکەی ناوی دەخوێنرێتەوە ئەوەی دە نەفوسە ئەوەی شەش ئەوەی حوتە دەڵێ هەش نەفوسەکە بێتە پێش ناوی دەخوێنرێت و دێت پێش ئەو جار دەزان چەند کیلۆی بەردەکەوێ لێرە بۆی وەزن دەکەن و ئێسکەکە و نەرمکە بەجیا ئەو قەیرانە کاریگەریەکی هەیە بەڵام مەسەلەی چونکە ئەرکێکی پیرۆزە لە گوندەکان گوێ نەداوەتە قەیرانی